هەموومان ئەوەی کە ئۆتۆمبێلی پێیە هەمیشە لە خەمی ئەوەدایە چۆن بزوێنەری ئۆتۆمبێلەکەی مەشینەی ئۆتۆمبێلەکەی بە تەمەنی درێژ بکات یان بە تەمەن درێژی بیهێڵێتەوە. هەندێک بۆچوون هەیە ئێمە ئەمڕۆ لەم هەندێک بۆچوونی هەڵە هەیە لەم تەوەرەدا دەمانەوێت ڕێکی بکەینەوە دەمانەوێت هۆشیاری زیاتر بڵاو بکەینەوە بۆ نمونە ڕاستە دەوترێت ئەگەر ئۆتۆمبێلێک مەکینەکەی زۆر لەسەری ڕۆیشتبێت ئەم ئۆتۆ ئەم مەکینەیە یان ئەم بزوێنەرە بۆیە ئەڵێم مەکینە بە زمانێک قساکەم کە هەمووتان لێمان تێبگەن ژینا خۆی بزوێنەری ئۆتۆمبێلە دەوترێت ئەگەر شەسە هەزار لەسەر ئەم ئۆتۆمبێلە بەم مەکینە و بزوێنەرە ڕۆیشتبێ ئەم مەکینەیە هیلاکە شتێک هەیە ناوی هیلاک بوونی بزوێنەر بێت لە بنەڕەتدا کاتێک ئەم کۆمپانیانە دروستی دەکەن یان بابەتی تر هەیە پەیوەندییان بە مانەوەی تەمەندرێژی بزوێنەری ئۆتۆمبێلەکانمانەوەیە ڕەنگە ئێمە درکمان پێ نەکردبێ یان درکیشمان پێ کردبێ گوێی نەدەینێ. بابەتی ڕۆن و هایدرۆلیک چەند کاریگەرییان هەیە لەوەی کە تەمەنی بزوێنەری ئۆتۆمبێلەکانمان درێژ بکەنەوە؟ چی تر هۆکارن؟ ئەمانە دەکەینە پرسیار و ئاراستەی میوانەکەمانی دەکەین بەڕێز زریان حەسەن ئەندازیاری میکانیک لە ستۆدیۆ وەڵامەداتەوە. کاک زریان بەخێر بێی. ڕۆژێکی نوێت باش. زۆر بەخێر بێی. کاک زریان با هەر لەوەوە دەست پێ بکەم، ڕێک لەوەوە دەست پێ بکەم. ئەچیتە پێشانگای ئۆتۆمبێلەکان، یەکەم شت کە پرسیارەکەین ئەڵێن ئەم ئۆتۆمبێلە چەند ڕۆیشتووە؟ بەوە ئەڵێن وەڵا ئەم مەکینەی هیلاکە و هیلاک نییە، ڕاستە ئەمە؟ ئەتوانی بڵێی ڕاستە بەس لە ساڵ سەر جوان نیە ئێستا بۆ نمونە تۆ وەرە سەیری ئۆتۆمبیلێکی ئەوروپی کە باشە لەگەڵ کۆنی مۆدێلەکەی ئەبینی مۆدێل 2004 سەیری مەشینەی بکە زۆر تازە و جوان ماوەتەوە ئێستا شانزەیە ئەڵێ وەڵا مەکینەی هیلاکە. بەڵێ بەداخەوە یانی ئەوە لێرە هەیە یەکەم هۆکار شۆفێرەکانی خۆمان زانیاریان دەربارەی ئۆتۆمبیلەکە نییە دووەم سەنتەرەکانی خزمەتگوزاری بە شێوەیەکی quality و بە شێوەی ستانداردی شەریکە ئیش ناکەن سێم خراپی quality بانزین ئەو بانزینەی کە لێرە هەیە بەڕاستی quality زۆر باش نییە ئەو پارچانەی ئەو پارچەیەدەگانەی کە گۆڕێ بۆ ئۆتۆمبیلەکان ئەوەش quality باش نییە ینی بەداخەوە quality control لەسەر پارچە یەدەگی ئۆتۆمبیل نییە لەسەر بانزینیش زۆر نییە و هایدرۆلیک هایدرۆلیک زۆر زۆر زەرورە کۆمپانیاکانی دروستکردنی ئۆتۆمبیل هەر بزوێنەرەکە دروستەکەن تایبەتمەندی خۆی بۆ نمونە بزوێنەرێکی ئەمریکی تایبەتمەندیەکەی جیاوازەوە لەوەی بزوێنەرێکی یابانی و شۆفێر چۆن ئەتوانێت لەمە تێبگا و ئەو بەرچاو ڕوونی لێوە بگرێ ئەم کەتەلۆگە زۆر زۆر گرنگە هەموو شۆفێرێک هەیبێ ئەمە owner manual ە ئەگەر بە شێوەیەکی hard یش نەبێ بە شێوەی soft ئەتوانی هەر لە گۆگڵ بنووسە owner manual بە شێوەیەکی PDF بەردەستە زۆر زۆر بە ئاسانی یعنی ئەگەر بە شێوەی hard یش بەرامبەری نەبوو کامێراکە عەزێتە کێشی بیگری جا. کاک زریان بۆ ئەوەی کە ئەو بینەرانیشمان owner manual بیبینن ناوە بەڕا ئەمە شارەکەی. زۆر زۆر گرنگە کەتەلۆکی ئوتومبێلەکە زانیاری زۆر زۆر باشی تێدایە ئەمە بۆ هەموو بۆ ئۆتۆمبێلە بۆ هەموو هەموو ئوتومبێلێک جۆرە هەیە بەڵێ ئەگەر کۆمپانیایەک بە هەیە شێوەیەکی hard یش نەبوو یعنی بە شێوەی کتێب ئەتوانی لە هەر زۆر زۆر بەسیتە لە گۆگڵ بنووسە owner manual PDF و جۆری ئوتومبێلەکە مۆدێلەکەی بنووسە یەکسەر ئەتوانی بەدەستی هەموو بخەی ئۆتۆمبێلێک هەیەتی بەڵێ بە تاکید واتە owner manual لێیە و بێگومان ئەگەر بەڵێ زمانی ئینگلیزی بزانیت بەڵێ بە PDF ئەتداتێ چۆن باشە کەتەلۆگ چی تیایە ئەمە ئەمە چیە کەتەلۆگە چی تیایە زانیاری زۆر زۆر گرنگی تێدایە ئەها بەپێی ئەم کەتەلۆگە تۆ ئەتوانی سەیری کەی بزانی بۆ نمونە ئێستا ئەمە من ئەمە بەدەستی ئەمە تۆ بۆ توێتا کرۆلا 2019 کۆرۆلا دانراوە باشە بەڵێ ئێستا لێرەدا بەپێی ئەمە بێت ئەمە ئەڵێ گەر جۆری بزوێنەکە لە جۆری 1ZRFE بێ ئەبێ ئەو ئۆکتانی بەنزینەی لە سەروو 91ەوە بێ بەڵام ئەگەر ئەم جۆریکیان بێ بۆ نمونە 1ZRFAE ئۆکتانەکە بێ لە سەروو 95 بێ یەکچی زۆر زۆر شۆفێرەی زانێ بەڕای تۆ هیچ شۆفێرێک ئەبێ بەدوای ئەمە بیخوێنیتەوە ئەچێ؟ بەڕاستی ئەبێ بخوێنیتەوە بە ئەبێ تایبەتی بەشی بخوێنرێتەوە. maintenance ەکەی یعنی کەمە ئەو نییە تۆ زەرور نیە هەمی بخوێنیتەوە بەس بەشی maintenance ەکەی بخوێنیتەوە زۆر زۆر گرنگە باشە ئەوەی کە زۆر زۆر گرنگە بۆ ئۆتۆمبیل هەمومان ئەزانین oil ە یعنی چۆن ڕۆنە ڕۆنی مەشینە چۆن خوێن گرنگە بۆ ئینسان بەڕاستیش oil ئەوەنە گرنگە بۆ بزوێنەری ئۆتۆمبیل کە بەپێی ئەو تایبەتمەندیانە بێ کە شەریکە داوا لێکە و ئێمە لەم حاڵەتێکا بێ بگەڕێینەوە بۆ ئەمە چونکە ئەمە شەریکەکە خۆی دروستی کردووە ئەو شەریکەی کە ئۆتۆمبیلەکەی دروست جا کردووە کاک زریان جا. ئێستا قسەکەی جەنابت تەواوە بەڵام پێم وا نییە کەمتر تۆ شۆفێرک بدۆزیتەوە بێت سەرچاوەیەکی وا سوودی لێ ببینێت بە زوانە ئەخر کوردییەکەی بە ما. شێوە ئاسانەکەی شۆفێر یان خاوەن ئۆتۆمبێل چی بکات بۆ ئەوەی کە بێ ئەوەی کە بچێتە لای ئەم کتێبە یان ئەم PDF انە بتوانێت مەکینە و بزوێنەری ئۆتۆمبێلەکەی بە باشی بهێڵێتەوە. ئاخر من باسی واکەم ئێستا بۆ نمونە ئابێ ئیلا بێ بگەڕێیتەوە بۆ ئێرە یانی سەیری بکە زۆرە زۆر ئاسانە ئەمە بۆ نمونە ڕێبەرییەکە کە بەڵێ کۆمپانیاکە بەڵێ ڕێنمای دایناوە بەڵێ ئەڵێ بەڵێ بەڵێ. ئێستا بۆ نمونە لێرە ئەڵێ ئەگەر تۆ بتێ ڕۆنی ئۆتۆمبیلەکەت بگۆڕی بە فلتەرەوە پێویستی بە 4.2 لیترە ئەم بڕە زۆر زۆر گرنگە هەنێک لە تەکنیکە کارە بەڕێزەکان لە بەروی زانیاریان نیە یا بۆ نمونە لە ئیشەکە نازانن زیاوکەم زۆر زۆر خەتەرە ینی بەڕاستی بۆ بزیۆنەرەکە. لەو بڕە زیاتر یا کەمتر بێت بزوێنەکە تووشی کێشەی زۆر زۆر گەورە ئەکات لەوانەیە بە 2000 دلار بە 3000 دلار دەرنەچی لێی. بێگومان. یعنی چی تری تیایە مەلا بۆ نمونە باسی بۆ بزوێنەر؟ تایبەتمەندیەکانی ئەکات تایبەتمەندی ئەو ڕۆنەی کە تێگرێ سفر W 20 ئەوانەش کا بێ هەمی ڕەچاو بکرێت یعنی ڕێک بەپێی ئەو تایبەتمەندی بێ کە شەریکە داوایەکات. وەڵای زمان زۆر گرنگە کاک زریان یانی ئەو سفر W بیستە با من یەک شتی خۆمە بۆ بگێڕمەوە لە سەرەوەی کە ڕووبەڕووی بابەتێک بوومەوە لە بزوێنەری ئۆتۆمبێلەکەما ئەو سفرە بە پێنجی کوردی تێگەیشتبووم ئەو سفر بە پێنج W 20 تێگەیشتبووم یانی خوایە هەستمە کرد کێشەیەکم هەیە لە بزوێنەری ئۆتۆمبیلەکەم بەڵام باش بوو زۆر زوو فریای کەوتم کاتێک چوین ئەو ڕۆنەمان دەرکرد و لە مختبەر تا تێستمان کرد بالفعل ینی ئەو ژمارەیان بۆ دانابوو نەزانینی زمان بۆ خۆی یەکێکی تر لەم گرفتانە کە ڕووبەڕووی شۆفێریش کارەساتەکە ئەوەیە بەڕاستی ئەم ئۆتۆمبیلانەی ئێستا پێشکەوتوون یانی لە ڕووی تەکنۆلۆژیا زۆر زۆر پێشکەوتوون وەکو خۆ نییە چۆن دکتۆری ئیشی هەموو کەسێ نییە بەڕاستیش ئیشی سێرڤزی ئۆتۆمبیل ئیشی هەموو کەسێ نییە بەڕاستی ئەبێ بەلانی کەمەوە خاونی شەهادەی هین بێت محەد بێ یانی بەلانی کەمەوە ئەو کەسێکە ئیشان ناگە و زانیاری هەبێت دەربارەی ئوتومبێل و دەربارەی هەنێک زاراوە هەیە لێی تێبگا lean چیە ڕین چییە fuel trim چییە بەڕاستی یعنی بۆ نمونە کە بڵێ lean ئەو سیاری تۆ کێشەیەکی ئەوە بە کۆمپیوتەر دەرەکەوێت ئەگەر lean بێ یعنی بانزین کەمە خوا هەوا زۆرە یەتە ژوورەوەش کێشەیە گەلانێ شووتەکە تەقی بە شێک لەو بابەتە مەبەستەکەم ئەوەیە ئەبێت لەو شانە تێبگەی بەڕاستی یعنی کێشەکە لەوە ئەوەیە هەموو کەسە خویاوەتە ئەم کارە و زانیاریان نییە و بە شێوەیەکی نازانستی ئیشەکەن. یەعنی ئۆتۆمبێلی ئەم سەردەمە ئەبێ تۆزێ فیتەرەکەشی با بڵێین لە ڕووی زانستیەوە بناغەیەکی پڕ بێ باشی هەبێ. بە تەئکید وایە. یەکێکی کە لەو خاڵانەی کە شۆفێری خۆمان قەت گوێی پێ نایەتە بۆ نموونە جەنابت ئۆتۆمبێلەکەت نازانم مۆدێل چەنە؟ من ئۆتۆمبێلم نییە بەداخەوە. کاک ئاری تۆ؟ بەڵێ. ئۆتۆمبێلەکەت مۆدێل چەنە؟ چەند ڕۆشت؟ شانزە. چەند ڕۆشتووە؟ 151 هەزار ڕۆیشتووە. هایدرۆلیک گێڕ گۆڕیوە تا ئێستا؟ بەڵێ. ئێ زۆر باشە یانی مەبەستم ئەوەیە خەڵک گوێی بە بەوە نایەت. بەڵێ بەڵێ. هەموو شەریکێک داوای ئەوە ئەکات لە لە ئەگەر گێڕ ئۆتۆماتیک بێ لە 60 هەزار پێویستە هایدرۆلیکی گێڕەکە بگۆڕیت بۆی تووشی زەرەر نەبی دوایی ئەگەر بە بۆنەی ئەمە کولفەکەی کەمە لەوانەیە بە 100 هەزار دەرچی بەڵام ئەگەر نەیگۆڕیت و بەسەریا بڕوا لەوانەیە بە 2000 دلار دەرنەچی. ڕاستە هەر ئۆتۆم یانی لای خۆشمان من خۆم وا ئەکەم کاتێک کە ئۆتۆمبێلێکی تازە ئەکڕم ئەگەر شۆفێرەکە یانی بڵێ کاکە تازەش ڕۆنی هایدرۆلیکم گۆڕێ من هەرەی گۆڕم ڕاست بۆ دڵنیایی خۆم هەرەی گۆڕم کاک زریان لەسەر ئەم کەتەلۆکانی کە هەیە یانی بەداخەوە من بۆ خۆم بینیم و ئێستاش هاوڕێیانم هەمویان هاوڕان لەگەڵما یانی هەیە ئۆتۆمبیلێکی سفری هەیە یان ئەم کەتەلۆکە ماوەتەوە و پۆز بەم کەتەلۆگەوە لێیا بەڵام نەیکردوتەوە کە باسم کرد بەڵام ئۆتۆمبیلەکەم جا ئێستا کەتەلۆکی سفری کیلۆمەترەکەی تیا ماوەتەوە بەڵام ئەمانە بۆ جوانی نین بەتەئکید بۆ ئەوەیە کە تۆ بتوانی چۆن بزوێنەری ئۆتۆمبیلەکەت ئۆتۆمبیلەکەت بپارێزی جا باسی ئەوەت کرد وتت ڕۆن زۆر زۆر گرنگە بۆ ئۆتۆمبیل ئێستە لە بازاڕا پەیدا بووە ئەڵێ ئەمە ڕۆنی ئەڵمانییە ئەمە ڕۆنی ئەمریکییە ئەمە ڕۆنی فڵانە وڵاتە ئەمە تورکییە ئەمە سینییە ئەمە ئێرانی هەمووی تیایە ئەم کەتەلۆکانە پێتەڵێ دەبێت ڕۆنی کامە فڵان کۆمپانیا بەکاربێنی هیچ وڵاتێک یان کێشەی نییە بەس quality ڕۆنەکەی بەلاوە گرنگە؟ ئەمە هەموو کۆمپانیایەک بەپێی ستانداردی ئیشەکە ئەمە باشە. داوای ستانداردی بۆ نموونە لێرە نووسراوە API SN ئەبێ ئەو label ە لەسەر ڕۆنەکە بێت جا گرنگ نییە ڕۆنەکە ئەڵمانی یا ئەمریکی بەس ئەبێ ئەو ستانداردە بێ بەس باشە. کێشەکە لێرە ئەوەیە تۆ بچی بزانی ئەم ڕۆنە ساختە نییە ئەها. بەڕاستەکە کێشەکە بە چیا هەمووی لێ بزانی؟ نووسراوە زۆر زۆر ئاسانە تۆ ئەبێ یەکەم جا بچیت ئەو ڕۆنانە بەکاربێنی کە وەکالەتی گشتیان هەیە هەر بچۆ سەر گۆگڵ بۆ نمونە بنووسە کاس کاسرۆڵ ڕێک پێ دەڵێ لە سلێمانی وەکالەتەکەی لەکوێ و لە چ شوێنێک و لە چ گەڕەکێکە ڕێک تۆ بچۆ بۆ ئەوێ چونکە یاتوانی ئیمێڵ بۆ شەریکە بنێری نامەیان بۆ بنێری جواب دێنەوە یعنی ئەو ڕۆنانە بەکاربێنە کە وەکالەتیان هەیە وەکالەتی شەریکیان هەیە لە جێیەکی ناسراون بەڵێ. جێی متمانە تۆ بتوانی بیکڕی باشە جا ئێستا کاتێ باسی ڕۆن گۆڕین ئەکرێت لای خۆمان ئەم باوەڕە من زۆرم بیستووە لەسەری ئەوەی کە بۆ نمونە ئەڵێ ئەوەنە کیلۆمەتر لەسەری نووسرا هەزار کیلۆمەتر یان ئەوەنە لەسەری نووسراوە و ئەڵێت کە لە شوێنێکی باشیش کڕێتی پارەیەکی زۆریشم پێداوە هەر بۆیە لای وایە چونکە ئەم پارە زۆرەی داوە کەواتە ئەگەر تاکو ڕەنگەکەی تێک نەچوو ئەم پێویستی بە گۆڕین نییە بەڕاستی باوەڕێکی لەم جۆرە هەیە یان نا ئەگەر نووسرا 1000 کیلۆمەتر ئەمە بێت هەر ئەوەنە بێ یان تۆزێک بەر لەوەی کە ئەم ماوەیە ببڕێت و تەواو بێت ئەبێ بیگۆڕێت چۆنە گۆڕینی ڕۆنەکەی؟ خۆی پەیوەندی بە جۆری بەکارهێنانی ئۆتۆمبێلەکەوە تۆ ئۆتۆمبێلێک ئیشی تەکسی پێ ئەکەی لە ڕۆژێکا چوار پێنج سەعات بە گەرمی بزوێنەرەکەی ئەمێنێتەوە ڕاستە بەڕاستی ئەم ئۆتۆمبێلە پێویست بەوەکە کە زوو زوو ڕۆنەکەی بگۆڕ ینی لە 5000 بیگۆڕە بەلانی کەمەوە. یا ئوتومبیلێک بۆ نمونە فڕی کرێن ئەوەی پێڵەن RPM revolution per minute ەکەی زەختی زۆر لەسەر لە ڕێی دەرو ئیشەکە زیاتر لە سەر و دووە لە سەر و دوو نیوە لە ئەچێت بۆ سێ ئەم ئوتومبیلەش بە هەمان شێوە پێویستەکە زوو زوو ڕۆنەکەی بگۆڕێت و تا بۆی بکرێ ڕۆنی quality بەرزی تێ بکە. باشە باشە زۆر جار ئۆتۆمبیلێک بە هەر هۆکارێک بێ ئیتر بە ڕۆنی پیس بێت بە هەر هۆکارێ بێ کاسکێت ئەسووتێ و ئەبێ ئەم مەکینەیە لە دینی خۆمان ئاڵێن دەبێت چاکسازی تیا بکرێت و تەشفێت بکرێتەوە ئەمانە ئەم بزوێنەرە کە تازە ئەکرێتەوە بۆ لای خۆمان بە گرفت دانراوە ئەوەش خەلەلێکی زۆر گەورەیە ئەوەیە تازە نابێتەوە مەکینەیە کارەکەی ئەخر بە شێوەی زانستی ئیشی بۆ نەکراوە تۆ بڕۆ لە ئەوروپا شتێکی کە هەیە ئەمە پێڵەن owner manual ئەمە بۆ شۆفێرە شتێکی کەمانە پێڵەن service manual ئەوە بۆ کەسی fitter ە ئەوەی کە ئەو ئیشاناکەن ئەوە تقریبا 5000 پەڕەیە یعنی هەمووی تیا هەموو ڕێنمایەکانی تیا ئەم ئۆتۆمبیلەکەی تۆ چۆنێکی تۆ بڕگۆیە تونەکەی چۆن تونیەکەی یعنی هەمووی هەمووی تیا باس کرا بە جوانی بەداخەوە لێ ئەو پەیڕەو ناکرێ ئەنا بەپێی کەتەلۆکی کۆمپانیاکە ئیش بکرێ زۆر زۆر جوانە جا هەنێ tool ەیە لێرە هەر نییە بۆ نمونە ڤێر نییە micrometer هەر نییە لێرە جا لێ ژینگەی ئیشەکە ئەبێ زۆر پاک و تەمیز بێت زۆر زۆر ئەوە بێت یعنی کاشی بێت ئەو کەسێک کە ئیشەکە کە دەست و پلی جوان ڕێک و پێک بە هیچ تەپ و تۆز و شتێک لە ژینگەکەدا نەبێت. زۆر باشە جا یەکێ لە هاوکارانمان ئەم پرسیارە وا دیارە هاتووە ئاڕاستەی بەڕێزتی ئەکا ئەڵێت کە لە لای خۆمان ڕۆنی مەکینە هەیە 10,000 کیلۆمەتر؟ بەڵێ بەڵێ هەر تۆ بتوانێت توانێت ئێستا لە ئەوروپا هەیە بۆ بیسی چ لە زایش بەس لێرە چونکە بەنزینەکان بەنزینەکەمان باش نییە لەبەرەوە quality ڕۆنەکە شتێکە quality ڕۆنەکە چەنە بەرز بێ بەس لە هەمان کاتە تۆ بەنزینەکەت خراپ بێ دیسانەوە کاریگەری خراپ بخاتەوە سەر ڕۆنی بزوێنەرەکە تو ئەبێ بزانی لە ناو بزوێنەرە دەرەجەی حرارە گاتە 1400 بۆ 2000 بەڕاستی دەرەجەیەکی خەیاڵی و زۆر زۆر بەرزە لەبەرەوە ئەو ڕۆنەی کە بەکاریانی ئەبێ quality زۆر زۆر باش بێ یەک هەڵەی کە شۆفێر لێرە ئەمێ ئەوش ئاماژەی پێ بکەم هەڵبوونی گڵۆپی بزوێنەر لای خۆمان ئەڵێ هیچ نییە بڕۆ بانزینەکەی لە بانزین هەمووی یەک هۆکاری لەوانەیە لە هەزار هۆکار هۆکارێکی بانزینەکە بێت یعنی ئەوەش زۆر زۆر زەرورە تۆ لە هەموو حاڵەتەکە کە گڵۆپی بزوێنەرەکەی هەڵبوو یەکسەر بچی پشکنی کۆمپیوتەری بۆ بکەی بە تایبەتی سیاری ئەمریکی و ئەڵمانی بە کۆمپیوتەر زۆر زۆر کێشەت بۆ حەلە بێ. کاک زریان من ئەمەم زۆر بیستووە بە قسەکەی جەنابت کۆمەڵێک لە کۆمپانیاکان ئەم کێشەیان بە بەردەوامی لە کوردستان هەیە ئەڵێ بردوومە داویانە لە کۆمپیوتەر یەک دنیا بردوومەتە شەریکە فەحسیان بۆ کردووە بەڵام لە کۆتاییا هەر هاتوومەتەوە و گڵۆپەکە پێ بۆتەوە ئەمە بەڕاستی هۆکارەکەی بڵێی چی بێت کە بۆیان دەرنەکەوتووە؟ کێشەکە ئەوەیە تۆ بۆ نموونە کوژانەوەی گڵۆپی بزوێنەر شەرت نییە سەبەبی چاکبوونی کێشەکە بوو بێ یعنی بۆ نمونە کە گوڵەبەکە کوژانەوە کێشەکە چا بوو بێ هەر وەکو دکتۆر کاتێک تۆچی بۆ لای دکتۆرە دانێکی کلۆرە دکتۆرە چا قەتای دەماری بۆگە ئازارەکەت نامێنێ بەڵام کلۆریەکە هەرماوە هەمان شتە تۆچی لەوانەیە کابرا نەکەت بۆ کوژێنێتەوە گوڵەبەکەت بۆ کوژێنێتەوە بەڵام کێشەکەی چارەسەر نەکردووە لەبەرەوە سەر هەڵایەتەوە. بڵێی بەدەر لە quality بەنزین و خراپ بوونی چیتر لە پشت هۆکاری پێبوونی گڵۆپی بەنزینەوە بێت گڵۆپی سەیارە بێت؟ خۆی ئوتومبێل کە دروست ئەکرێ OBD هەیە یانی بڵێن on board diagnostic system ئەم سیستەمەی کە بۆ دانراوە لە ساڵی 1930 دامەزراوە ئەمە بەشێکی کۆمپیوتەرە بۆچیە بۆ پارێزگاری لە بزیۆنەرە سەلای خۆمان ئەڵێ ئەو سیارانەی کە حاسۆشی زۆرە بەکەڵک نایە بەعکسەوە ئەو حاسی بۆ ئەو دانراوەی پارێزگاری لەو سیارێ بکە ئێستا سیاری مارسیدس زۆر حساسە زۆربەی شوێنەکانی حاسی لەسەرە بۆچی بۆی تۆ زوو بەتەنگی کێشەکەەوە بچی ئاگادار دەکات و ئەڵێ کە گڵۆپەکە هەڵبوو ئێستا تۆ ئەبێ بچی چارەسەری بکەی نەک پشتگوێی بخەی یانی هەڵبەتە کێشەیەکی ئەمجا بۆیە هەڵبووە. باشە کاک زیران یانی ئەوترێت بزوێنەری ئۆتۆمبێلێک لە ئۆتۆمبێلێکی تر بەقوەتترە ئەوترێت بزوێنەری ئۆتۆمبێلێک لە ئۆتۆمبێلێکی تر تەمەنی زیاترە یانی زۆر لە نێو خۆماندا باسی ئەم بابەتە ئەکەین لە بەینی کۆمپانیایەک بۆ کۆمپانیایەکی تر باسی هیچ کۆمپانیایەک ناکەین نامانەوێ ناو بێنین بۆ نمونە هەردوو بزوێنەرەکە ئەگەر توانای ئەسپێکەیان 2.5 بێ با بڵێین وای دابنێین لە کۆمپانیایەکەوە بۆ کۆمپانیایەکی تر ئەگەر هەمان ڕۆن و هەمان بابەتی شەریک و هەمان بابەتی بۆ بەکاربێنی هەستەکەی تەمەنی یەکێکیان ساڵێک زیاترە لەوەی تریان پەیوەندی بە چیەوە هەیە ئەم ئەم کۆمپانیانە ئەمە شەڕی بازار ڕایکەن شەڕی quality خۆی ئەوە ڕاستیەکیشی تێدایە چونکە تۆ کۆمپانیا خیبرێکی زۆری هەیە لە بوارەکە هەیە و ئیملاقن و گرانیشە بەڕاستی تۆ تا cost و پارەی زیاتر تێچوو بێت تەبعەن باشیشە پەیوەندی بەوە هەیە زیاتر پەیوەندی زیاتر باشە جگە لە ڕۆن لەگەڵ بانزین. چی شتێکی تر تەمەنی بزوێنەری ئۆتۆمبێل کەم ئەکاتەوە؟ بەکارهێنانی ئۆتۆمبێل ئێستا لای خۆمان لە چ ڕووێکەوە بۆ نمونە تۆ دایمە هەوڵ بە RPM ەکە زەختی مەکینە هەوڵ بە لە بینی دوونی و بۆ سێ بێ یانی نەچێتە سێش لا لە دوو بەرە خوارێ بەڵێ یان بە شێوەیەکی نەرم لێی بخورە تۆ گەر حەزت لە سیارەیەک هەیە بۆی خۆش بڕا و تۆزێ سورعەتر بڕات پێویستە بچیت بزوێنەری ئوتومبێلەکەت گەورە بکەی یانی قیاسی ئوتومبێلە بۆ بیکە بە شەست باشە ئێستا کە شۆفێرێک گوێ بگرە ئەڵێ خۆ RPM بۆ دروست نەکراوە نەخر وەل بەس لە کاتی زەرورێت هەیە بۆ نمونە نەخر بە هیچ کێشەی هەیە بەڵێ کێشە دووسە زەخت زیاد دەکا revolution per minute یانی 2000 فەڕە لێیە لە یەک دەقەیە زۆر زۆرە تۆ بیکەی بە 3000 زیاتر یانی زیاتر گەرمە بێت و زووتر کێشە بۆ دووسە مەبەست ئەبێت پستنەکان. بەڵێ ئەچێتە ژێر زەختەوە تۆ وایە تۆ هەچ شتێک زەختی زیاتر لێ بکەی تەبعەن زووتر خراپە بێ ڕاستە جا بۆ تا بۆ دەکرێت بە نەرمی لێی بخوڕە و لە زستانانە ئوتومبیلەکە تاو گەرم بکە ئەمجا لێی بخوڕە پێم وابێ ئەم سەرمایەی ئەم دوایە زەرەری زۆر بە شۆفێرە بەڕێزەکان گەیان لەبەرەوەی گەرمیان ناکرد لەبەرەوەی کە زستانە ڕۆن خەستە بێتەوە بەنزینەکەش دیسانەوە خەستە بێتەوە چەندێک پێویستە گەرمکردنی هەبێ کاک زریان ینی زۆر لە میوانی خۆت ئازاد و تەم ستۆدیۆ باسمان کردو ینی زۆر دووسێ ڕئی زۆر جیاوازێ هەندێک ئەڵێ لە دوای ئۆتۆمبیلی ساڵی 2012 ەوە گەرمکردن شتێکی ئەوتۆ نیە گرنگە سلفی گێڕا کێشەی نیە. خۆی ڕاستە بەس لە هەنێ دەرەجەی حەراری زۆر زۆر نزمە ڕۆنەکە بتونێتێ خەستە بێتەوە لەبەرەوە تۆ پێویستە گەرمیکەی تا ئینەکە ڕۆدان دەرەجەی حرارەی گەرمیەکە چێتەوە شوێنی خۆی و کاتە لێ بخوڕی بێکێشان واتەوە مەرجە باش زۆر زۆر سپاس کاک زریان زۆر سپاس. مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت.